لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، وأشهد أن محمدا عبده ورسوله بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ئیماندارانی خۆشەویست، موسڵمانە بەڕێز و خۆشەویستەکانم، لە باسی قاعیدە و یاسا قورئانیەکانە، بە ئیزنی خوای پەروەردگار ئەمڕۆ ئەچینە سەر یاسای چواردەیەم. ئایەتێکە لە سورەتی، بڕگەیەکە لەناو ئایەتێک لە ئایەتەکانی قورئان لە سورەتی الأعراف ئایەتی 128، خوای تەعالا ئەفەرمێ: والعاقبة للمتقین، واتا سەرەنجام لەم ژیانەیا و لە ئاخیرەتیشا سەرەنجام بە تەئکید بۆ ئەهلی تەقوایە، بۆ ئەوانەن کە لە نافەرمانیەکانی خوای پەروەردگار خۆیان ئەپارێزن. عاقیبەت و سەرەنجام هەر بۆ ئەهلی تەقوایە، دڵنیابن ئەمە قاعیدەیەکی قورئانیە و 100% وایە. ئەم قاعیدەیە خوای تەعالا باسیەکا لەسە لە کاتێکا کە باسی پێغەمبەر موسامان بۆ ئەکا صلی اللە علیه وسلم لەگەڵ بەنی ئیسرائیلی قەومیا، لە کاتی ڕووبەڕووبوونەوەی فیرعەون و دەست و دایەرەکەی. لەو حاڵەتە فیرعەون زۆر زاڵە، قوتێکی زۆری هەیە، هێزێکی زۆری هەیە، بە ئاسانی چار ناکرێ. بە عەقڵی دنیایی بیری لێ بکەیتەوە فیرعەون زاڵە و موسایش ژێرە. بەڵام موسا مژدەیەک ئەدا بە بەنی ئیسرائیلی قەومی، پێیان ئەفەرمێ: استعینوا باللە، ئەفەرمێ قەومەکەم ئێوە پشت بە خوای پەروەردگار ببەسن، داوای هاوکاری و کۆمەکی لە خوای پەروەردگار بکەن، واصبروا ئارام بگرن، ان الارض للە، ئەم زەویە هی خوایە، هەموو ئەم دنیایە موڵکی خوایە، بە ئەرز و بە ئاسمانەوە و هەموو موڵکی خوایە. للە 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 انا للە، ئێمەش هی خواین. یورثها من یشاء، خوا بیەوێ بە هەر کەسێ بیدا ئەیدا بەو کەسانەی کە خۆی ئەیەوێ، ئەوانە ئەکا بە وارسی سەر زەوی. یورثها من یشاء من عباده والعاقبة للمتقین، سەرەنجام هەر بۆ ئەهلی تەقوایە، بۆ ئەوانەن کە خۆیان ئەپارێزن لە نافەرمانیەکانی خوای پەروەردگار. مەعنای تەقوا ئەوەیە، مەعنای تەقوا ئەوەیە ئینسان خۆی بپارێزێ لەوەی کە خوا قەدەغەی لێ کردووە و ئەمرەکانی خوا جێبەجێ بکا. هەروەها خوای تەعالا بە ڕەسوڵ اللە ئەفەرمێ صلی اللە علیه وسلم لە کۆتایی سورەتی طاهایا لە ئایەتی 132، خوای تەعالا بە محمد المصطفی صلی اللە علیه وسلم ئەفەرمێ: وأمر أهلك بالصلاة وأمر أهلك بالصلاة واصطبر عليها، ئەمر بە کەسوکارەکەت بکە بە نوێژ، چونکە نوێژ براینە ئەساسی هەموو شتەکانە، کلیلی هەموو دەرگاکانە نوێژ. وأمر أهلك بالصلاة زۆر گرنگە. خوای تەعالا وەسفی پێغەمبەر ئیسماعیل ئەکا لە سورەتی مەریەم، بڕۆن لەوێ دیقەت بدەن، خوای تەعالا بە ئیسماعیل ئەفەرمێ و باسی ئەکا، باس مەزنی ئەو پیاوە ئەکا، فەرمێ: وکان یأمر أهله بالصلاة، یەکێ لە مەزنی ئەم پیاوە ئەوە بوو بەردەوام ئەمری ئەکرد بە نوێژ، یعنی ئەمری بە ماڵ و مناڵی ئەکرد بە نوێژ. خۆتان ئاگادارن ماڵ و مناڵ سستیان تووشە بێ، ئێمە مرۆڤین، مرۆڤ لە نسیانەوە هاتێ. باوکمان ئادەم عەلەیهی سەلام باشترین دەرسی پێداینەوە کە لە بەهەشتا بوو لە بیری چوو، ئەوەی خوا ئەمری پێکرد لە بیری کرد. ئێمە لە نسیانەوە هاتین شتمان لە بیرەچێ، بۆیە خوای تەعالا بە رسول اللە ئەفەرمێ صلی اللە علیە وسلم وامر اهلک بچی؟ بالصلاة ئەمجا ئەفەرمێ چی؟ واصطبر علیها ئارامیشی لەسەر بگرە، چونکە بە عادەت یەعنی ئەم ئەمرانە ئەمرە خوایەکان قورسن یەعنی پێویستە مەسەن جاری وایە هەڵیەسێنی بۆ نوێژ هەر تەماشاکەی هەم خەوتۆتۆ جاری وایە هەڵیەسێنی هەر خەریکی فەیسبوکەکەیەتی جاری وایە هەڵیەسێنی مەشغوڵ بووە سەیری یاری مۆندیالی کاس عالەم ئەکات جاری وایە ئیتر ئەبێ جارێ دوو سێ چوار و قەت لەسەر نوێژ لێیان مەدەن قەت لەسەر نوێژ لێیان مەدەن هەر سەبر بگرن لەسەریان و بیخەرۆ بیری بیخەرۆ بیری کە خستە بیری ئیتر تەواو ئیتر تۆ ئەرکەکەی خۆتت بەجێ هێناوە و بەردەوام بێ ئومێدیش مەوە کورە ئەوەنە وتم بێزار بووم نە بێ ئومێد مەوە واصطبر علیها ئەمجا ئەفەرموێ لا نسألک رزقا ئێمە داوای ڕزق لە تۆ ناکەین ئەی محمد صلی اللە علیە وسلم ڕزقی ئەو مناڵانە ئێمە ئەیدەین یعنی مناڵ براینە ئێمە سبحان اللە شتەکانمان لێ تێکەڵ بووە یعنی بیرەکەنەوە ئێمە عەکس ئەمە ئەکەین ڕێک عەکسی ئەم ئایەتە ئەکەین بیرەکەنەوە ئێمە زۆر خەمی ڕزق و ڕۆزی مناڵەکانمانن لایەنە دینەکەمان ئیهمال کردووە ڕۆژێکیان لەگەڵ پیاوێکی بەڕێزا خوا عافی بکا ئێستا گەڕاوەتەوە بۆ لای خوای پەروەردگار و لەگەڵ خۆی و کوڕەکانیا چووین بۆ مارە بڕینێک بۆ کفری لە ڕێگا لە شوێنێ لامان دا و دەستنوێژمان کرد و نوێژەکانمان کرد ئیتر من با لە وتاری جمعە باسی ئەوەم کردبوو کە ئەبێ مناڵەکەت ڕابێنی لەسەر نوێژ و ئەمانە کوڕەکەی وتی مامۆستا تەسەورەکەی من ئیستا عومرم 50 ساڵە تا ئەم دەقە حاجی باوکم پێمی نەوتە نوێژ بکە. یەعنی 30 ساڵم تێپەڕ کرد و ڕۆژێ نەیوت کوڕم نوێژ بکە هەر ئەیوت بەس موهیم ئەوەیە خواردن و جلوبەرگ وەمانە ئی خواردن و جلوبەرگ خوای تەعالا فەرمێ ئەوە ئیش ئێمەیە ئیش تو نییە تو لەسەرتە سەبەب بگریتە بەر بەس ئەوە ئیش ئێمەیە من خۆم ئەوە خوای گەورە فەرمێ لا نسألک رزقا نحن نرزقک والعاقبە لک ئێمە خۆمان ڕزقی تۆش ئەدەن جا کێ ڕزقی تۆ خۆتەدا ئێمە ئەیدەین دەی عاقیبەتی ئەهلی تەقوایە. عاقیبەت بۆ تەقوادارە، بۆ تەقواکانە. هەروەها خوای تەعالا باسی کابرایەکی ترمان بۆ ئەکا، تەبعەن ئەوە فیرعەون دەست و دایەرەکەی خەڵەتانی، پلە عەفوەن پلە و پایەکەی خەڵەتانی. فیرعەون ئەوە فیرعەون پلە و پایەی خەڵەتانی. بەڵام خوای تەعالا نمونەیە ترمان بۆ دێنێتەوە کە پارە و پول خەڵەتانێتی. کە قارونە، قارون ئامۆزای موسا بوو عەلەیهی سەلام، لە قەومەکەی موسا بوو عەلەیهی سەلام، لە پێشا لەگەڵ موسایە بوو عەلەیهی سەلام، بەس پارە و پوول خەڵەتانی، سبحان اللە چووە بەرەی بەرامبەر، چووە بەرەی بەرامبەر، چووە بەرەی فیرعەون و دژایەتی موسایە کرد، ئەو بوو بوختیانە گەورەکەی بۆ موسا هەڵبەست کە موسا زینای کردووە و چی، ئەو، ئەو دەسایسەکە لە ژێر دەست ئەوا بوو، ئەو بوو حەوڵێ دا بە هەموو شێوەی موسا بدا بە زەویە. ئەو بوو کەوا کلیلی دەرگاکانی چەند پاڵەوانی هەڵیانئەگرت، ئەوەنە قورس بوو. ئەو بوو کەوا عەرەبانەکەی هەمووی لە ئاڵتون دروست کردبوو، تایەکانی نەبێ و ئەسپەکەی کامل غەرق بوو لە ئاڵتونا. ئەو بوو کە ئەیدا بەلای هەر کۆمەڵێک فەقیر لە بەنی ئیسرائیل هەموویان تەمەنایان ئەکرد دەیانوت ئاه یا لیت لنا مثل ما اوتی قارون انه لذو حظ عظیم خۆزگایە ئەوەی بە قارون درایە بە ئێمەش بدرایە بەخوا بەختێکی باشی هەیە بەڵام ئیمانداران ئەوانەی ئەهلی علم بوون ئەوانەی لە دین تێگەیشتبوون ئەوانەی کە وەکو جەنابتان دێن لە مەجلسی علما دائەنشن لە وتاری جمعە دائەنشن نە وایان نەوت وتیان ئاگاتان لە خۆتان بێ ئێوە خۆزگا بە چی ئەخوازن ئەمە دنیایەکە و ئەڕا و نامێنێ بۆ کێ ماوەتەوە تا بۆ قارون بمێنێ با قارون دە ساڵ تریش عومر کا 20 ساڵ ترش عومر کا ئەو پارەو پولەی نامێنێ خەڵکینە ئاگاتان لە خۆتان بێ ئێ لەوە بوو لە کوتوپڕێکا خوای تەعالا بردیە زەویە خوای تەعالا بردیە زەویە بە قەسر و بە ماڵ و بە موڵک و هەمووی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی حەتا ڕۆژی قیامەت بە ناوی زەویا دێت و ئەڕوا جا خوای تەعالا ئەفەرمێ ئەو دار الاخرەیە کە قیامەتە بۆ کی ئامادەمان کردووە نجعلها للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا ئەو دار الاخرەتە بۆ کێیە؟ قیامەت بۆ کێیە؟ بۆ ئەو کەسانەیە کە لەسەر زەویا متکبر نین، فیززل نین، لوتبەرز نین، حەز لە علو ناکەن، حەز ناکەن بەسەر خەڵکا بخوڕن، بەڵکو یەک خۆیان بە یەکێک لەو خەڵکە ئەزانن و حەزیش لە فەساد و ئاژاوە و خراپەکاری ناکەن. ئەوانە بەری چی ئەکەون؟ بەری یەعنی قیامەت ئەکەون وە خوای تەعالاش ئەفەرموێ والعاقبە للمتقین وە عاقبەت و سەرەنجام بۆ متەقینە. لەوانەیە ئێستا پرسیارێ دێتە ناو لێرە ئایا. عاقیبەت و سەرەنجامی بەس قیامەتی، ئیستا لەو ئایەتانە وا تێگەیشتین سەرەنجامی قیامەتی بەس بۆ متەقینە. و لە شوێنی تریشا خوای تەعالا لە سورەت زوخروفا ئایەتی 33 و 34 و 35 خوای تەعالا باسی ئەومان بۆ ئەکا ئەگەر کە ئەگەر لەبەر خاتر دڵی ئێوەی موسڵمان نەوێ هەر کەسێ کافر بێ خوای تەعالا ماڵەکەی بۆ ئەکاتە ئاڵتون ئەیکا بە زیو سەقفەکەی بۆ ئەکاتە ئاڵتون و زیو ژیانی ئیتر ئەیڕازێنێتەوە بۆی. چونکە ئەو تەنها ئەم لەحەزاتە کەمەی دونیا هەیە دونیا لە چاو قیامەتا قەترێکە قەترەیەکە لە بەحرێ لەبەر ئەو کافرە هیچ عوزرێکی نەمێنێ بڵێ خوایە پێمت نەدا بەس لەبەر خاتری ئێوەی موسڵمان خوای تەعالا هەموو شتێک بۆ ئەوان ناکا یەعنی جا خوای تەعالا ئەفەرموێ ولولا ان یکون الناس امة واحدة لجعلنا لمن یکفر بالرحمن لبیوتهم سقفا من فضة ومعارج علیها یظهرون ولبیوتهم ابوابا وسررا علیها یتکئون وزخرفا وان کل ذلک لما متاع الحیاة الدنیا والآخرە عند ربک للمتقین ئاخیرەت 100% بۆ ئەهلی تەقوایە یەعنی ئەوەی بەری کافر و مونافق و خراپەکاران ناکەوێ ئێ باش ئەمە بۆ ئاخیرەت زانیمان 100% وایە ئایا دونیا ئایا لە دونیاش عاقیبەت بۆ یەعنی ئەهلی ئیمانە بۆ ئەهلی تەقوایە؟ ئایا عاقیبەت بۆ ئەهلی تەقوایە؟ 100% عاقیبەتی دونیاش بۆ ئەهلی تەقوایە بەڵام بە مەرج. داواکارم خوای تەعالا بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا هیدایەتمان بدا نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یاڕەبی دامەزراومان بکە لەسەر دیندارەتی لەسەر ئیسلامەتی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت یاڕەبی خوایە بارانی ڕەحمەتمان لێ نەگریتەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەب العالمین خوایە شیفای نەخۆشەکانمان بدەی ئەلەم کاتە دوعا بکەن ئامین بکەن خۆشەویستەکانم لە کاتی دابەزینی بارانا دوعا قبوڵە لە گشت لەگەڵ گشت قەترەیەکیا مەلائیکە دائەبەزێ دوعا قبوڵە یاڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی هەر موسڵمانێ لەیرە نەخۆشە خوایە شیفای بدەی یاڕەبی ڕەحم بە مردووی هەموو لایەکمان بکەی ئیحتیاجی موحتاجەکانمان جێبەجێ بکەی قەرزاری قەرزارەکانمان یاڕەبی خوایە بۆ ئاسان بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت خوایە کوردستان پڕ لە خۆشی و لە هەرزانی و لە ئەمن و ئاسایش بکەی یاڕەبی خوایە خراپە و دوو تەفریقە و دووبەرەکی لەم وڵاتە بە دوور بگری یاڕب العالمین آمین آمین. آمین آمین الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول اللە الامین وعلی آله وصحابته الطیبین الطاهرین وعلی من تبعهم بإحسان الی یوم الدین رضی اللە عنا وعنهم اجمعین یا ایها الذین آمنوا اتقوا اللە ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللە ان اللە خبیر بما تعملون بەڵێ عاقیبەت سەرەنجام لە دونیایشا بۆ ئەهلی ئیمانە بەڵام بە مەرج خۆشەویستەکانم بە مەرج مەرجی یەکەم سەبر سەبر گرتن لەسەر شەهوەتی پلەوپایە حەزکردن لە پلەوپایە پلەوپایە نەتخەڵەتێنێ نەتبات با خوای گەورە پلەوپایەکیشی پێدای بەس وا نەزانی ئەو پلەوپایە ئیتر تەواو هەموو شتێکە وە سەبرگرتن لەسەر شەهوەتی پارە ئەم دوانە ئەگەر سەبری لەسەر بگری زۆر گرنگە زۆر زۆر گرنگە فاصبر خوای تعالی ئەفەرمێ فاصبر ان العاقبە للمتقین ئارام بگرە بەڕاستی سەرەنجام بۆ ئەهلی تەقوایە دووهەم بەردەوام بوون. والذین جاهدوا فینا لنهدینهم سبلنا ئیسە خەڵک هەیە مەسەلەن هە لەم مەجلیسە یان لە شوێنی تر بۆ نمونە 20 ساڵ 25 ساڵ 30 ساڵ لەسەر دیندارێتی بەردەوام بەڵام بەرە بەرە مەنسەب و پلە و پایە ئەیخەڵەتێنێ بەرە و بەرە پارە ئەیخەڵەتێنێ بەرە بەرە شەهوەتی ئافرەت و چی و چی ئەیخەڵەتێنێ بەردەوام بوون حەساوە بەردەوام بوون هەر ئەوە حەساو نیە تۆ لە سەرەتا دەست پێ بکەی نا فاستقم کما امرت ومن تاب معک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وتیان ئەی پێغەمبەری خوا ڕیشت سپی بوو چەند تەڵێکی سپی لە ڕیشیا بوو فەرمووی شیبتنی هود و اخواتها فەرمووی سورەتی هود و خوشکەکانی سورەتی هود پیرمیان کرد پیر عولەما گەڕان بزانم چی ئایەتێک لە سورەتی هود ئینسان پیرەکا تەماشایان کرد هیچ ئایەتێک نییە ئەمەنەی ئەم ئایەتە کاریگەر بێ فاستقم کما امرت بەردەوام بە، بەردەوام بوون زۆر زەحمەتە خۆشەویستەکانم، بۆیە لە ڕۆژێکا 17 جار تو بەس لە نوێژە فەرزەکانا ئەڵێی اهدنا الصراط المستقیم، بەردەوام بوون زۆر حەساوە خۆشەویستەکانم. ئەمجا گەڕان بە دوای ڕاستیە لە قسە و لە کردەوەیا، ڕاستیەکان زۆر زۆر گرنگن خۆشەویستەکانم، خەڵک زۆربەی بۆ ئەخەڵەتێ، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، گەڕان بە دوای ڕاستیە، ئیمڕۆ زەمانێکە ڕاستی زۆر لێڵ بووە. سبحان اللە ئەم فەیسبوک و مۆبایل و. ئەنتەرنێت و ئەمانە ڕاستیەکانی گشتی شێواندوە. تەسەورەکەن خۆشەویستەکانم ئێستا لە مۆندیالی قەتەر خەڵکانێک هەیە تەئیدی یەعنی چەند دەوڵەتی ئەوروپی تەئیدی هاوڕەگەزخوازانەکەن یەعنی هەوڵێ زۆر ئەدەن عەلامەکانیان بخەنە سەر دەستیان و بخەنە سەر شان. هاوڕەگەزبازی ئەزان یەعنی چی؟ یەعنی نێر نێر بخوازێ یەعنی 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 نێر نێر بخوازێ مێش مێش بخوازێ تەبعەن ئەوروپا ئیسە ئەمە ئاڵای بۆ هەڵداوە و ئەمە یەعنی ئەمە ئاخر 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 هینە تەتەوری ئەوروپایە. تەیارەکەیان کە هێنا بێت بۆ قەتەر بنشێت و یاریچیەکانیان بێنێ تەیارەکەیان ئاڵای هینیان لێ دابوو ئاڵای هاوڕەگەزخوازانیان دابوو تەبعەن قەتەر مەوقفێکی زۆر زۆر مەردانە کە یەعنی حەقی دەستخۆشیە ڕازی نەبوو ئەو تەیارە بنشێتەوە ئیتر ڕۆیشت لە عومان نشتەوە و لەوێ ئەمجا تەیارەیەکی تریان هێنا وەزیری داخلیەکەیان ئافرەتێکە هینێکی کردووە بان شانی لە کاتی یاریەکە لایدا باڵی ڕووت کرد و عەلامەیەکی هاوڕەگەزخوازان لەسەر شان لەسەر دەستێتی یانی سبحان اللە سبحان اللە ئەمانە مرۆڤن ئینسان ئینسان حەسابیان یانی ئەمانە نازانن چین یانی هەر بەس ئیسە قێزت ناباتەوە تو کاتێک ئەڵێ پیاو پیاو بخوازێ هە قێزت ناباتەوە هە قێزت ناباتەوە بە گەورە گرتنی تعظیم شعائر الله ومن یعظم شعائر اللە فانها من تقوی القلوب، هەر کەسێک دروشمەکانی خوا بە گەورە بزانێ ئەوە تەقوای قلوبە، خوای تەعالا ئەفەرمێ انا خلقناکم من ذکر و انثی، ئێمە ئێوەمان دروست کردووە لە نێر و لە مێ، ئیتر مێ بۆ مێ و نێر بۆ نێر ئەمە نیە لە ئیسلاما و نیە لە دینی خوایە و نیە لە سونەنی ئیلاهیە. و هەموو تەعاز مەسەلەن ئەم مزگەوتە تۆ ڕێزی لێ بگری هاتیتە ناو مزگەوت و دەنگە دەنگ نەکەی مۆبایلت داخەی قاڵە قاڵ لە ناو مزگەوتا نەکەی ئاژاوە نەکەی تەفریقە نەکەی خراپە نەکەی نوێژی خۆت بکەی قورئانی خۆت بخوێنی مەسەلەن ئەمە خۆی بۆ خۆی تەعزیمی شعائرە شعائر اللە ئەچی بۆ ماڵی خوا لە کەعبە هەر بە هەمان شێوە، ئەچی بۆ ماڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر بە هەمان شێوە. ڕێزگرتن لە شەعائیرەکانی خوا لە جەژن، لە موناسەبات، لە حەج، لە ڕەمەزان هاتە پێشەوە تۆ خۆتی بۆ ئامادە کەی. ڕۆژی جومعە پیرۆز بێ لەلات، یەعنی ڕۆژێلێکی تایبەتی بن. هەرکی ڕێز لەمانە بگرێ ئەهلی تەقوایە. ئە ئەمانە عاقیبەت بۆ ئەمانەیە لە دونیا. گەڕان بەدوای عەدالەت و دادپەروەریە زۆر موهیمە خۆشەویستەکانم ئێمە خۆمان هەوڵدەین دادپەروەر بین و هەوڵیش دەین لەگەڵ دادپەروەرانە بین یەعنی چۆن یەعنی بۆ نمونە کەسێک ئەبینی کەسێک ئەبینی هەڵەیەک ئەکا لادان ئەوەیە هەڵەکەی گەورەکەی تۆ لە حەد خۆی زیاتر و یان هەڵەکەی بچوک کەیتەوە لە حەد خۆی زیاتر ئەگەر خزمت بێ ناسیارت بێ هەڵەکەی بچوکە کەیتەوە و کەئەنه نیە کاکە ئەمە چیە و خۆ هیچی نەکردوە ئەمانە هەڵەکەی بچوکە کەیتەوە ئەگەریش گەورەی کەیتەوە قینی لێ بێ مەسەن خزمت نەبێ و یان کەسێک نەبێ تۆ خۆشت بێ هەڵەکەی زۆر گەورە ئەکەیتەوە عەدالەت ئەوەیە ڕێک وەکو خۆی بێ نە زیاد نە گەورە نە بچوک نە گەورەی کەیتەوە نە بچوکی کەیتەوە عەدالەتە عەدالەت ئەوەیە کە کەسێ چاکەی هەبوو چاکەکانیشی باس کەی خراپەشی هەبوو خراپەکانیشی وەکو خۆی وەک خراپە ئەسڵ وایە بیشاریتەوە ئەگەر پێویستی کرد خراپەکانیش باس کەی بە زیایی نەکەی وەکو خۆی ئەمە پێی وتری عەدالەت ئەمە لە خۆتا تەتبیق کە هەر بۆ خۆت بۆ خودی خۆت لەگەڵ ژنەکەتا لەگەڵ مناڵەکانتا لەگەڵ خەڵکا لەگەڵ هەموو ئەو عالەمە دادپەروەر بە و لەگەڵ دادپەروەرانیشا بە دائیمەن ئەوانەی کە ئاوان خۆشیانت گەرەک بێ. ئایەت لەسەر عەدالەتەکە ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوی سورەتی تەوبە ئایەتی هەشت. بوونیشت لەگەڵ ئەهلی تەقوایە، لەگەڵ ئەهلی سدق و ڕاستگۆییە، یا ایها الذین آمنوا اتقوا اللە وکونوا مع الصادقین. خۆشەویستەکانم زۆر زەرورە لە دونیا تۆ هاوڕێی کەسی باش بی. یەعنی مەعقول نییە تۆ دێی بۆ مزگەوت ئەهلی مزگەوتی پێنج فەرزە دێی بۆ مزگەوت لەوە دوا لە کاتی ترا های لەگەڵ خەڵکانێکی خراپە کار و فاسد و نوێژ نەکەر و ئێ وەڵا ئەگەر مانگێ دوو سێ دە 20 بەردەوام بی هەر ئیلا خاویەکە خەنە گیان تۆ لەوەدا وازیش دێنی بەس تۆ ئەگەر ژیانت لەگەڵ ئەهلی تەقوایا بێ لەگەڵ ئەهلی سدقا بێ لەگەڵ ڕاستگۆیانا بێ بەڕاستی بەختەوەر ئەبی بەختەوەر ئەبی بۆیە بوون لەگەڵ ڕاستگۆیانە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە.